بەڕێزان سڵاوتان لێبێت چەند پرسیارێکمان بۆ هاتووە سەبارەت بە سیستمی ئەلکترۆنی فۆرمی خۆراک واتە فۆرمی بایەکە کە کۆمەڵە کەس کێشیان هەیە یان پرسیاریان هەیە لەسەر بابەتە پێمان خۆشە بە کورتی وەڵامی ئەو پرسیارانە بینەوە سەبارەت بۆ خاڵی کە ئایا لەم سیستمەدا لە ئێستاە گواستنەوە یان زیادکردنی ناو ڕێگە پێدراوە؟ نەخێر بە هیچ شێوەیەک لە ئێستادا تۆ ناتوانانی ناوێک بگوازیتەوە بۆ سەر فۆرمێکی تر و ناشتوانی هیچ ناوێک زیاد بکەیت. تەنها ئەم عملیە ئەوەیە ئەو ناوانی کە لەسەر فۆرمە کاغەزەکە هەیە تۆ نەقلیکەیتە سەر سیستمەکە، لەبەرەوە نە زیادکردن هەیە نە گواستنەوەش هەیە. پرسیارێک ترەوەیە کە ئایا ئەوانەی لە دەرەوەی وڵاتن چی بکەن؟ گرنگترین خاڵ لێرە ئەوەیە کە ئەوانەی لە دەرەوەی وڵاتن وا باشترە یەکێک لە ناو عێراق سیستمەکەتان بۆ پڕکاتەوە، ناوتان تۆمارکە لە سیستمەکە و بە گەشتیار داتان بنێ و تەقدیمیکە. ئەوە زۆر زۆر باشترە، چونکە ئەگەری زۆرە لە داهاتووتا application ەکە دووبارە بکرێتەوە بۆ کەسانی کە بە جۆرێک لە جۆرەکان نیانتوانیوە ناوی خۆیان تۆمار بکەن، بۆ نمونە بە گەشتیار دانراون، بە بێسەر و شوێن یان بە زیندانی یان بە هەر جۆرێکی تر ناویان تۆمار کراوە، بۆیان active بکرێتەوە و ئەتوان دووبارە خۆیان تۆمارکەنەوە تەنها بۆ ئەو کەسانی کە ناویان بۆ جۆرە تۆمار کردووە. خاڵێکی دیکەژەوەیە کە زۆرترین پرسیاری لەسرە کارتی نیشتیمانیات. تکایە بە ڕێزان ئاگدار بن، ئەم سیستمە تەنها کارتی نیشتیمانی ئەخوێنێتەوە، نە بەیان ولادە، نە تەسکەرە، نە جنسیە، نە هیچ شتێکی تر ناخوێنێتەوە، تەنها کارتی نیشتیمانی نەبێت. ئەگەر بەڕێزت کارتی نیشتیمانیت نییە ئەوە پێویستە کارتەکە دەرکەی. ئەگەر فریای ئەم سیستمە ناکەویت و ئەزانی سیستمەکە پێشتر داخرێ، ئەوە گرنگە تۆ لە سیستمەکە خۆت بلۆکەی بە نوێبوونەوە، واتە لە مەرحەلەوەیە کە یەکێک لە بەڵگەنامەکانت نوێ بکەیتەوە یا دەرکەیت، پێویستە لەم سیستمەدا نوێبوونەوە هەڵبژێری بۆیت لە داهاتووتە کە سیستمەکە دووبارە active کرایەوە تۆ ناوت هەیە، خۆت بە نوێبوونەوە داناوە، بتانی دووبارە سیستمەکە پڕکەیتەوە. پرسیارێک تریژەوەیە سەبارەت بەوانەی کە مردوون و وەفاتیان کردووە چۆن لە سیستمەکە تۆمارکرێن. بەڕێزان خۆی option ێکی هەیە یان بژاردەیەکی هەیە کە ئەتوانی کەسەکە بلۆک بکەی و مردوو داینەی، بەڵام مەرجە ئەبێ وەفاتنامەکە بخەیتە سیستمەکەەوە. ئەگەر وەفاتنامەی ئەو کەسە نەخەیتە سیستمەکەەوە ئەو سیستمەکە قوبولی ناکات. پرسیارێک تریژەوەیە کە بۆ نمونە هەنێک کەسەیە کە دەموچاویان ناخوێنرێتەوە لە کامێراکە. ئەمەش دوو حاڵەتمانە، حاڵەتیشیانەوەیە کە ئەم کەسە تەجمیلی کردووە، جایتر تەجمیلەکە لە دەموچاوی بەعام بەنمونە چاوی بێ، لوتی بێ، دەمی بێ، لێوی بێ، یان بە جۆرێک لە جۆرەکان دەموچاوی نەیخوێندەوە، ئەم حاڵەتایی گرێتەوە. یان حاڵەتێکی ترمان هەیە کە بۆ نمونە وێنەی سەر کارتی نیشتیمانەکە زۆری فەرقە، چەند ساڵێکی فەرقە لەگەڵ وێنەی ئێستای کەسەکە، لەبەرەوە سیستمەکە نایخوێنێتەوە بۆی کاڵێمە دوو شکلی جیاوازن. چونکە کارتی نیشتیمانی هەیە هی پێ ساڵ لەمەوبەر، 6 ساڵ لەمەوبەر، 6 ساڵ لەمەوبەرە، یان ئەوانەی کە تەجمیلیان کردووە بۆ نمونە لوتیان چاویان لەو کاتە شتێکی تر بۆ ئێستا شتێکی ترە، بۆیە سیستمەکە ناخوێنێتەوە. ئەویش چارەسەر ئەوەیە ئەبێ کارتە نیشتیمانەکەت دووبارە دەربکەیتەوە، نوێی بکەیتەوە، یان ئەوێ لە سیستمەکە خۆت بلۆکەیت و بڵێ لە مەرحەلەی نوێبوونەوەیە. لەم دوو حاڵەتە زیاتر ئەو بەڕێزانە ناتوانن هیچی تر بکەن. بۆ ئەو کەسانەشی کە لە ناو عێراقن لە هەر شار و شارۆچکەیەکن، ئەگەر ئەتەوێت سیستمەکە پڕکەیتەوە کێشە نییە، بەڵام گرنگە تۆ ئەبێت زانیاری سەر فۆرمەکە داخڵکەی. بە نمونە ئەگەر تۆ بەڕێزت فۆرمەکەت لە هەولێرە، بایعەکەت لە هەولێرە، بەڵام خۆت بەهۆی ئیش و کارەوە هاتوویتەتە سلێمانی، لە سلێمانی دانیشی، زۆر زۆر ئاساییە فۆرمەکە هەر لە سلێمانی پڕکەرەوە، بەڵام زانیاری سەر فۆرمەکە دابنێ. و بۆ نمونە ئەگەر پرسیاری ماڵ و ئەمەشی کرد، اعتیادیە ماڵی ئێستات بنووسە، زانیاریەکانی ئێستات بنووسە و هیچ کێشەیەکی نییە و سیستمەکە قبوڵیەکە، چونکە لە چوارچێوەی عێراقایە. هەر شتێک لە چوارچێوەی عێراق بێ وەکو وەزارەتی بازرگانی عێراق ئەوان کێشیان نیە و قبوڵیەکە سیستمەکە. کۆتا خاڵمان کە زۆر گرنگە و زۆر پرسیاری لەسەرکرێ، ئەویش بۆ ئەوانەی کە لە هاوسەرەکانیان جیابوونەتەوە و ژیانێکی تریان پێکهێناوە یان بە جۆرێک لە جۆرەکان بە تەنیا ئاژین یان چوونەتەوە ماڵی باوکیان. بەڕێزان زۆر گرنگە لەمە تێبگەی تۆ لە هەر کوێیەک لە هەر فۆرمێک ناوت هەیە گرنگە لەسەر ئەو فۆرمە پڕیکەیتەوە. وەک وتمان لە ئێستا نەقڵکردن یان زیادکردن بۆ فۆرمی ترمان نییە، تەنها ناوت لە کوێ هەبوو تۆ پێویستە لەسەر ئەو فۆرمە پڕی بکەیتەوە. بۆ نمونە ئەگەر لەگەڵ هاوسەری پێشوت گرنگە تۆ ئەو فۆرمە پڕکەیتەوە، یەکێکتان یەکێکتان بە بلۆک بکە و بە جیابووە دایبنێ. ئەمە تا ئاخیری بۆ هەموو کەسێکی ترکە ئەو حاڵەتەی بەسەر هاتووە. یان ئەگەر تەنها لە ماڵی باوکت ناوت هەیە و تۆ لەسەر ماڵی خۆت کە زەواجت کردووە نیتە، زۆر زۆر ئاساییە بچۆ لەگەڵ ئەوەی ماڵی باوکت خۆت تۆمارکە. دواتر قەرارە ئەم application ە ئیتر سیستمەکە بێ بە ئەلکترۆنی، فۆرم و ئەم کارت و ئەم شتانە هیچی نامێنێ. بە نمونە ئەگەر بایعی بێت ڕاستەخۆ لە application ەکە ئاگادار دەکاتەوە کە ئەو بەشە خۆراکانە هاتووە. کەواتە ئەم پرۆسەیە درێژخایەنە، ئەگەری زۆرە لە چەند مانگی داهاتوو هەموو ئەو کەم و کورتیانی کە هەیەتی چارەسەر بکرێت، بەڵام ئەگەر بێت و ناوت لەم سیستمە نەبێت ئیتر بە بلۆک بێ یان بە active ئەوە قورسە دووبارە ناوی خۆت بخەیتەوە سیستمەکە، لەبەرەوە ئەگەر بە بلۆکیش بێ ناوی خۆت تۆمارکە لە سیستمەکە تا سبەی ڕۆژ بتوانین بڕیارێک کە لە وەزارەتی بازرگانی عێراقەوە دەرەچێت شمولت کە. هیوادارم وەڵامی زۆرێک لە پرسیارەکانی ئێوەم یابێتەوە و ڕێزم هەیە و کاتێکی خۆش بۆ هەموو لایەک.